ئێوارە چەند باش سۆکار جەمالم لە پۆڵەتیک پرێسەوە هەواڵ و زانیارییەکان چەند پێشکەش دەکەم سەرەتاش ناو نیشانەکان. عەبدوڵڵای حاجی مەحموود دوای دوورخستنەوەی بە توندی هاتە دەنگ و حزبەکەشی دەڵێت چاوەڕێی تۆ ناکەین و بڕیاری خۆمان داوە. کەسێک بە ناوی کاری خێرخوازیەوە فێڵێکی مەترسیدار لە هاوڵاتیان دەکات. لە بارەی موچۆ زانیاری نوێ ئاشکرا دەبێت. ئێوارە باش. دوای دوورخستنەوەی لەلایەن پارتی سۆسیال دیموکراتی کوردستان عەبدوڵڵای حاجی مەحموود هاتە دەنگ و ڕایگەیاند بە پێی ئەو بڕیارانەی دراون ناتوانن دوورم بخەنەوە و دەسەڵاتی خۆمم هەیە وەکو جێگری سەرۆکی پارت. عەبدوڵڵای حاجی مەحموود ڕایگەیاند دەسەڵاتی خۆمم هەیە وەکو جێگری سەرۆکی پارتی سۆسیال دیموکراتی کوردستان تاوەکو ئەو کاتەی کۆنگرە دەبەسترێت. دەشڵێت هەر بڕیارێک دوور بێت لە پەیڕەوی ناوخۆ کاری پێ ناکرێت و پێوی پابند نابن. لە بەرامبەردا وتەبێژی حزبەکە ڕایگەیاند ئێمە بڕیاری خۆمانداوە و چاوەڕێی کەس نابین. ئەمە لە کاتێکدا ئەمڕۆ سێشەممە ئەنجومەنی سەرکردایەتی پارتی سۆسیال دیموکراتی کوردستان بە سەرپەرشتی محەممەد حاجی مەحموود سکرتێری حزبەکە کۆبووەوە و بڕیاری دا بە دەرکردنی عەبدوڵڵای برایی و دوورخستنەوەی لەو حزبە. پۆلیسی راپەڕین ڕایگەیاند تۆمەتبارێک دەستگیر کرا کە بە ناوی کاری خێرخوازیەوە پێناسی لە هاوڵاتیان وەرگرتووە و پاشانیش پێناسەکانی بۆ دروستکردنی کارتی بانکی و وەرگرتنی دۆلار لە بانکەکان بەکارهێناوە. بەڕێبراتی پۆلیسی راپەڕین لە ڕاگەندراوێکدا بڵاوی کردەوە دوای ئەوەی هێزەکانمان لە پۆلیسی نەهێشتنی تاوانی راپەڕین ئاگادارکرانەوە لە جۆرێک لە جۆرەکانی تاوانی فێڵکردن لەلایەن تۆمەتبارێک کە بە فێڵی هاوکاریکردنی چەند هاوڵاتیەک بە ناوی کاری خێرخوازیەوە پێناسەکانیانی بەدەستهێناوە. دواتر بەو پێناسانە هەستاوە بە دروستکردنی کارتی بانکی و ئینجا ئەو کارتانی بەکارهێناوە بۆ بازرگانی وەرگرتنی دۆلار لە بانکەکان. ئەوەش هاتووەتوانرا لە ماوەیەکی کەمدا تۆمەتبار دەستگیر بکرێت. دوای لێکۆڵینەوە لەگەڵیدا لە بەردەم دادوەر و پۆلیسدا دانینا بە تاوانەکەیدا. سەرچاوەیەک لە ئەنجومەنی وەزیرانی هەرێم ڕایدەگەیەنێت سەرجەم داواکاریەکانی بەغدا جێبەجێکراون و لە شەوی ڕابردوو لیستەکە ئامادەکراوە. بە گوێرەی وتەی ئەو سەرچاوەیە حکومەتی فیدرالی داوای لیستی موچی موچەخۆرانی بەوردەکاری زیاتر و ناوی چواری موچەخۆرانی بە زمانی عەرەبی لە وەزارەتی دارایی و ئابووری حکومەتی هەرێم کردووە. وتووشێتی لە شەوی ڕابردووەوە لیستی موچە بە سەرجەم داواکاریەکانی بەغداوە تەواو بووە و بڕیار وایە ڕەوانەی بەغدا بکرێت. هەواڵ و زانیارییەکانم پێشکەشکردن بەختەوەر بن.